بەرەخسارا بران نەجێژنی قوربانە، سێ بەشی بۆ خۆمان، بەشێک بۆ جیرانەکانە. کای کێنەکە باب دنیای خۆمانە، زەڵاتە بکە خێبێنە بۆ گۆشتانە. وتم باو جێژنە کوانێ جێژنانە، وتی پارەت بۆ چیە بەمەرە بەیانیانە. وتم دەمان چاکرن بۆ شەرە مناڵانە، وتی نادەمێ نانە نانە. چوومە ماڵی نانکێم عەقڵ دانیشتم، چارەسیان دانە من کرمە کۆشم. هەنێ چکلێتم بێت یەکسەر ڕۆیشتم، نامەی هاوڕەکانت کۆپی پەیست مەکە، کە چوویتە ماڵێک مناڵ فێر سوور مەکە. کە وایفای هەبێت گشتی خۆی عاقڵەکە، کە وایفای نەبێت هەمووی پێکەوە شەڕەکە. Then I was born, now we tour in Barcelona. Fly to Vegas, got a meeting with the owner. We could get the penthouse if you want to. I know the bullshit we've been through make us stronger. If I get down on one knee, would you come back to me? Baby, we should talk about starting a family. Actually, we could talk about the ring size. MGM, Manny G fight sitting ringside. Keep her all made down, she don't mess with Levi's. That's how we do when you're messing with these guys.